لاو بینرانی عزیزی توزیانی کمالم کاتتان باش و سلاوی که گرم تن پیشکش. من مهدی لگل هاوریانی هاوکارم لخزمتان دایم با پیشکش کردنی علقه که دیگه لبرنامه روانگا. لبرنامه هم هفته ده هاوره گوهر ممرزاد من دعوت کرو تاوکو لسر ابلاغیه که خامنه ای که سبارت به مسئله جنان و فشار تشدیدی فشار لسر جنان نردویتی با قوای سیگان و دعوی کرو که اصلی وقت دا بکرده و در به قصه و باسی بکنیم. هاوره گوهر سرطا زور سپاس و بخیرات نت پیدالیم با برنامه رو. زور سپاس هاوره میگیگن منیش سلاو رزم هی با ایو بینرانی برنامه کتن و همون هاوره انتن لپشتی کامرا کتستندرکاری تهی او برنامه فرمو لخزمتن دا. زور سپاس هاوره گوهر ناوروکی اصلی قسکانی خامنه یابلین ابلاغیه که رو با قوای سگان نردویتی چین باسی چی دکا؟ روژی سه شنبه سیزده شهریور جمهوری اسلامی دیسانیش لسر وی همویان خامنه ای دش بجن هلوستی گرد. خامنه ای ربری جمهوری اسلامی سنده کی شازده ماده ای دوی تاوتوی کردن لگل سروکاتی حکومت نرد با سایتکی خوی و لبه اعلامی کرد و لسرانی حکومت داوای کرد که عزت و کرامتی هاوسر و نقشی دایک و خانداری جنان و نقشی باوک و اقتصاد با پیوان حمایت بکن. لو سنده دا حتوه که خانواده واحدی بنیادی و بردی بناغی جامعه و کانونی رشد و استقراری ولات و نظامه باید به سمتو سوی او حرکتا معلوم بید. ولی هر شازده ماده کشده تعریفی خانواده آواده که دلی دبی به توابی عرف و قانونی مذهبی با ازدواج و حرمتی خانواده و مشارکت با پیش بردنی اهداف و برنامکانی ولاد لعرسی فرهنگی و اقتصادی و سیاسی و دفاعی به پی پرنسی بکانی اسلام رعایت بکرد. هر وها لو سنده ده که شازده ماده تدایا تأکید لسر رسالتی جن وگ دایک جنی خانداری اصیل و آگا که مهمترین وظیفکانی آگا داری لمندالو تربیتکی و تقویتی روحی مردکیتی و آگا لبون بو حتنا میدانی کاری دروا. بله هاورا جوهر ام سنده لچه لچه سر چاوی گرتو هوکاری اوی که خامنه لو دوره دا و استا هاتو ابلاغه کی آوا رو با قوای سگانه انیره لچه سر چاوی گرتو چه شتیک باعث بو یا چه شتیک فشاری بو جمهوری اسلامی هنه و که ابلاغه آوا بدنه داره. هاورا مهدی جان هر وقت زانی جامعه ایران جامعه که قیراناویه وضعی آبوری روخاو و بحرانی سیاسی و فرهنگی و بیکاری لمولاته دا بیداد دکا. خلکی که معترضی زور، فقیر و هجار کناتوانی حب دا پیتاویستیکانی روژانی جیانی خویان دابین بکن. بلام لولا شوا مبارزات و اعترازاتی هر روژو نقشی برچاوی جنان لو اعترازات دا بربینگی برژین کرتوا. بویا بو چاره سرکی خامنه ایش سندی اوا شازده ماده ای که پیوای معجزه دکاتو فریای دکوید بمجوره پناه دباد به کرامتی اسلام بو جنو دیوه بیخاته و کنجی مالوا. اگر هر شازده ماده که او سنده تمشاکی تو و هر وها لماده آخری دا که شازده همین ماده او سنده ایا ترحیک پیشنهاد دکالوی دا که ترحی باروری و افزایشی مندالو برخورداری جامعه لجوانی سالم و پویاو بالنده پیشنهاد دکا. لصورت که دلی خامنه ای اصلا لیران ناجی. هر او جامعه ای که او باسیلی دکا 1,500,000 مندالی فقط تدایا کردکن. تازه او امریکا که سرانی حکومت لملاو لولا باسی دکن. بلام هر روزانه لتران
سچوار دانه منداڵی معتاد بدایک دیت. هر لو ایرانی که خامنه ای تبلیغی بوده که ازدیادی جمعیتی هبید، آماری خودکشیکی لبیمارستانی طالقانی که روزانه مراجع اویده کن 70 تا 80 نفره. و هر لم روزانه دا لطوری انترنتی دا خبریک مخینده و اویج او بو که لدیگ لکه مسجد سلیمان دا بیان که مندالان لودیه هیچ امکاناتی که نکبتن بو مدرسه لطویله یکی لمالکان دا درز دخینن. لگل یکی لمندالکان قصه انده کرده هن کد ارزو چیه؟ دیکود ارزو دکم چرایک هل بید که اوشتانی لسر تخت سیاک دینوسن من ببینم من زورم پی خوش فیر بم. لگل معلمه که قصه انده کرده هن کد ارزو چیه؟ دیکود ارزوم اوی چوار دیواریه که بکم من ام مندالانه برم اوی دنگ دنگی ام رومالات مندالکان عزید نکن. لوها جامعه یک دا ره برکی دید ترحی آوا سادر دکات. بله. هر گوهر بو همو کشو بو همو تبعیزات و نابرابر یعنی که والا کمالگا های خوشت اشارت به کمی کن کرد. پیدوا های ترحی آوا ابلاغی آوا کمک حالک دو به ام قیران، ام بحران قولی و جمهوری اسلامی تی کوتو اتوانش چکی پیچاره سرب کن؟ من پیم وایا بم ترحا هیچ وقتی جمهوری اسلامی نتواند وضعیتی بیکاری چاره سرب کد چونکه بم ترحا اگر بیوید بحرانی بیکاری چاره سرب کد دبی جنان بخاطه و کنجی مال که جنانه که امرو که لسر وی مبارزات دهن و زور پیگیرن لسر مبارزاتی خویان هیچ وقتی نتواند ام ترحا جنان بخاطه و مالو دی هوید پیشگیری به ام ترحانه پیش با کچانی جوان بگرید که 60% دانشگاهین و یا بزوری تن به ازدواج بده پیان دی هوید ازدواجی که سپی که رونقی پیدا کردوه کمرن که تاویا لبینی برید دی هوید ارککانی دولت وکو خدماتی اجتماعی ورگریت و بمترحا یعنی اگر جنان بیکار بنو بچنو و مالو معلومه زور یک لخدمات اجتماعی ایتر معنیه که نامیند وکو مهدی کودک، شیرخارگا، سالمندان ایتر اوانا جنان دتوانن لمالو ببه هیچ حقوقیک امکارانا بکنو و ایتر وزیفه یک لینی دولت دا نامیند که ام خدماتانا بخلق بدهد بویا جنبشی جنان که پشتیوانکی جنبشکانی دیکه و دتوانن تقویتی بکن جنبشکانی دیکه جنبشی جنان و تا امرو که نیان توانی و به هیچ جورک پاشکشیان پی بکن و خلکیش استا زور لو بشیارترن که بتوانن بم حرکتانا بم سندانا پاشکشی بجنان بکن و بچنو مالو بتوانن حکومت بتواند بمجوره جنان بچشت و مالو که چاره سریک بید بو او وضعیتی که امروکا لیران ده هیا بله هاور گوهر کردانوی یعن بلین انکاسی ام ابلاغیه ام تشتیدی فشاره بناو کمالگا ده چون بو ده توانم بلم به نسبه جمهوری اسلامی و مرتب خریکی تبلیغ کردنیتی و لا تواوی کانالکانی انواع و اقسام قلملای پیدا کردوا لا تلویزیونکانو خریکی تبلیغاتی تی بلام لنیو خلکی آزادی خواست دا هر وگ لماوی امسی و حوصاله دادی تو مانا جنانی آزاده هر وگ روژی اول لبرابر قوانینی جنستیزی دا مقاومتیان کردوا و پوششی اسلامیان بشکس چشا تفکیکی جنسیتی لأماکنی عمومی و مقابله و مبارزه لدانشگاکان و برقراری روابطی آزاد و پشت کردن به قوانین سنتی و دینی ان شکند تاپوی طلاقیان شکند و تبدیل یان کرد به امری کی زور عادل جامعه ده که وسپاندیان براستی به سر جمهوری اسلامی ده امش بشکز ده چشن و کردانوی هر وقتا استا
دی تومانە ژنان حزوریان هەیە لە هەموو ئەرسەکانی فەرهەنگی و سیاسی و هونەری و وەرزشی و ئیجتماعی و حتا کە ژنانێکی زۆر ئێستا ڕوویان کردوتە خانەندەگی دروستە بەڕەسمی ناتوانن بەڵام لێرە و لەوێ و لە ژێرزەمینیدا واقعان ئەوانە زەبت دەکەن و نەوازەندەگی ئەمە ئەرسەیەکە کە ژنان ڕوویان تێکردووە حتمەن لێرەشدا پاشەکشێ بە جمهوری ئیسلامی دەکەن. ئێستا هاوڕێگە گەورەمە ئەوە لێ پرسم، ڕووی ئەسلی ئەو بلاغی یا ئەو حکومە یا بڵێن خەتابی ئەسلیم هەڕەشە و گوڕەشەیە زیاتر ڕوو بە ژنانە. ئایا ئەم حکومە ئەم فشارە ئەتوانێت ژنان وادار بکە پچنەوە کونجی ماڵەکان؟ جمهوری ئیسلامی ئەتوانێت لەو هەڵوێستەیدا لەو حکومەیدا سەرکەوتو بێ؟ من پێم وایە هەر وەک تاریخ نیشانی داوە 37 ساڵە ئەم ڕژیمە بە ئەنواع و ئەقسام ئایات و حەدیث و ڕەسالەتی ئیسلامی و بەکارهێنانی گەشتی حزب الله و سار الله و ئیرشاد نەیتوانیوە پاشەکشێ بە ژنان بکات، چون ژنان ئەو دیوارەی کە مەزهەب و ئیسلامی سیاسی بۆیان دروست کردووە ڕوخاندوویانە و مۆری ژنی ئازادیان لە ناوچاوانی خۆیانداوە. ژنانی ئێران دەیانهەوێت هۆڤیەتی ئەوان بە ئیستیقلالی شەخسی و ئازادی و حقوقی بەرابەر وەک شەهروەندێک تەعریف بکرێت، نەک وەک هاوسەر، دایک، خانەدار و یا فەقەت بۆ زاد و وەلەد. دەیانهەوێت وەک یەک ئینسان بە ڕەسمیەت بناسرێن، ئەرزش و کەرامەتی ئینسانی خۆیانیان دەوێت. یەک واقعەتی دیکەش ئەوەیە کە ئازادی و حقوقی بەرابەر بۆ ژنان لەگەڵ ئەرکانی جمهوری ئیسلامیدا نایەتەوە تەناقضی هەیە، بۆیە ژنان مەجبورن لەگەڵ جمهوری ئیسلامیدا مبارزە بکەن و ئەم تەناقوزاتە بە چاڵش بچێشن. بۆیە من پێم وایە هیچ وەختێک ژنان ناتوانن لەگەڵ ئەم قوانین و سەنەدانەی کە جمهوری ئیسلامی بۆ ژنانی سادر دەکات بتوانن ڕێک بکەون و هەمیشە ڕژیمی جمهوری ئیسلامیان تا ئێستا بە پاشەکشی چێشاوە و حتمەن لە بەرابەر ئەم سەنەدەشدا هەروە دەبێت. هەورە گەوهەر، لە بەرابەر حکم و بلاغی ئەوەدا هەر هەمیشە خەڵکی ئازادی خواز و بەتایبەت ژنان مقاومەتیان نیشانداوە. بەربەرەکانی ئەم کەرەتە، بەربەرکانی خەڵکی ئازادی خواز و بە تایبەت ژنان لە بەرابەر ئەم حکومە تازەیەدا چۆن بوو؟ ئایا حەرەکەتێک، ئێترازێک، یا بڵێین لە قالبی ئەنجومەنەکان، سازمانەکان، جەمعیەتەکاندا شتێک بینرا وەکو ئیتلاعیە یا وەکو حەرەکەت بۆ پێداگرتن لەسەر ئەو مەتالەباتانە و لەسەر خواستی ژنان لەسەر ئەم سەنەدە کە هاتووتە دەرۆ؟ ئەوەندەی کە من لەسەر تۆری ئەنتەرنێت و لە سایتەکاندا تمشام کردبێت تقریبەن بەدەیان مەقالەم لەم ڕابطەدا دیتووە و چەندین مساحبەی تلڤیزۆنیم دیتووە کە لە هەموو ئەوانەدا بەگژ ئەم سەنەدەدا چوونەتەوە و هەموویان داوا لە خەڵکی وشیار و ئازادی خواست دەکەن کە لە بەرابەر ئەم نەوعە سەنەدانەدا، ئەم نەوعە تەحقیرانەی ژناندا ڕابوەستن و مبارزەی لەگەڵ بکەن. و بۆیە من پێم وایە هەر ئەو مبارزاتی کە تا ئێستا وجودی هەیە، هەر بۆ نمونە ئەم دووچەرخە سواری کە لە مەریوان کە مرەتەب پێداگری لەسەری هەیە با وجودی ئەوەی کە لەلایەن ڕژیمەوە قەدەغە کراوە، بەڵام ئێستا شەرپافشاری لەسەر هەیە، ئەمە نەوعێکی دیکە کاردانەوەیە لە بەرابەر ئەم سەنەدانەدا یا ئەم قانونانەدا کە جمهوری ئیسلامی دەیەوێت بەسەر ژنانیدا بسەپێنێت. و بە هەموو شێوەیەک ژنانی ئازادی خواز، ڕۆژنامە نووسان و زۆریەک لە کانالە تەلەڤیزۆنیەکان هەموو لە بەرابەر ئەوەدا ڕاوەستاون و بەحث و تەبادڵی نەزەری لەگەڵ دەکەن و لەسەر دەکەن و بە چالشیان کێشاوە. هاوڕێ گەوهەر، پرسیارێکی دیکەم ئەوەیە کە پێدوایە هەڵسوڕاوانی بواری ئازادی ژن دەبێت چی بکەن؟ ئیشارەت پێکرد کە لە گۆشە و کەنار لە تاریخی نووسینی مەقالە و مساحەبەی تەلەڤیزۆنی و بەم شێوازانە واکۆنیش نیشاندراوە.
بەڵام ڕێگە و ڕەوشی دیکە شێوەی دیکە بۆی کە ئێتراز دەرببردێ یاژنان ناڕەزایەتی خۆیان بۆ ئیبلاغیە دەرببرن پێ دوای دەبێت چی بکرێ؟ من پێم وایە کە وەزیفەی فەعالین لە پێشدا کە ئێمە ئەوە مەدی نەزەرمانە فەعالینێک کە لە ناوەوە هەن بە ژن و پیاوەوە دەبێ حەولی زیاتر بدەن و تەبلیغ بۆ ئەوە بکەن کە سەتحی سەوادامۆزی و تەحسیلات لە نێو جامعەدا زیاتر ببێت چون هەرچی سەتحی تەحسیلات و سەوادامۆزی زیاتر بێت خەڵک زیاتر ئاگا دەبێتەوە زیاتر دەتوانێت ئەو نەو قانونانە پوچەڵ بکاتەوە و بۆ ئەم کارەش وەکو ئێمەمانان لە دەرەوەی وڵات ئێمەش پێمان وایە ئەرک و وەزیفەیەکی زیاتر دەکەوێتە سەرشانی ئێمە بە بەرنامەکانی تلویزیۆن بە قسەکردن لەسەر ئەوە بە نووسینی مقالە تەشویقی فەعالینی ناوەوە بکەین و خەت و جەهەتهایەک کە پێمان وایە دروستە و دەتوانێت بگونجێت لە ناوەوە لەسەر ئەوانە تەبلیغ بکەین و کاری بۆ بکەین و من پێم وایە لەم بارەیەوە پێداگری لەسەر خواستەکانی ژنان و حزووری دائیمی ئەوان لە مەیدانی مبارزەدا ئەو شتانن کە دەتوانن گوشاری زیاتر بخەنە سەر دەوڵەت و دەبێ مبارزاتی ژنان لەگەڵ باقی مبارزاتەکان وەکو مبارزاتی جنبشی کرێکاری جنبشی دانشجویی هەموو ئەوانە دەست بدەنە دەستی یەک و زیاتر بەیەکۆ کار بکەن و پشتیوانی مبارزاتەکانی یەکتر بکەن و وەختێک کە ئەم مبارزاتە چڕووپڕ ببێتەوە و دەست لە ناودەستی یەکدابێ مەعلومە جمهوری ئیسلامی پێی تەسعیف دەبێت و ناتوانێت بەو جۆرە وا هەنگاو بنێت و قانونی ئاوا بچێشێتە پێشەوە و دەتوانێت بە تەواوی پاشەکشەی پێ بکرێت. هەورگە هەر من پرسیارێکم نییە لە ئاخردا ئەگەر خۆتان شتێکتان هەیە بۆ ئیزافەکردن فەرمووی زۆر سپاس هەورە مهدی جان. من لە ئاخردا شتێکم هەیە کە پێم وایە ئێمە دەبێت قسەی لەسەر بکەین. ئەویش ئەوەیە کە لە کۆنگرەی دەی کۆمەڵەدا سازمانی کۆمەڵە سازمانی کوردستانی حزبی کۆمونیستی ئێران مستەوبەیەکی هەبوو بە نێوی بەیانی حقوقی ژن کە ئەو بەیانیەیە 46 مادەی لە خۆی گرتووە. ئەم بەیانیەیە بەم 46 مادەیەوە من پێم وایە ڕێگا خۆشکەرێکە بۆ کارکردن لەم ڕابتەدا مەخصووسەن ئەمڕۆکە لە ناو ئێران و بۆ فەعالینی ئێمە لەوێ. من پێم وایە بەند بە بەندی ئەم بەیانیەیە دەتوانێت بە وشیاریەوە کاری بۆ بکەین و بچێتە پێشەوە و هەموو ژنانێکی ئازادی خواست کە بەڕاستی دڵیان بۆ ئازادی ژنان لێدەدا و دەیانەوێ واقعان لەو قەید و بەندە نەجاتیان بێت پێم وابێت دەبێت ئەم بەرنامەیە بکەنە کار و بنەمای مبارزاتی خۆیان و حەول بدەن بۆ تەحەققی بەندبەندی ئەوانە و هەروەها هەروە کوتم ئێمەش لەگەڵ ئەوان شان بەشانی ئەوان ئەو ئەرک و وەزیفەیە دەکەوێتە سەرشانمان کە پێ بە پێ لەگەڵ ئەوان مبارزە بکەین و شتێکی دیکەشەیە کە بەڕاستی ئەمڕۆ زۆر شتی دیکە هەیە وەکو کە فەیسبووک کانالی تەلگرام کە خۆشبەختانە ئێستا بەو پێی ئامارەی کە من دیتوومە و خوێندوومەتەوە لەسەری دەڵێ 51% لە ژنان لە تۆڕی تەلگرامدا ئەندامن و ڕۆژانە ئەوە تاقیب دەکەن. من پێم وایە ئەمانەش دەبێتە کۆمەکێکی دیکە بۆ ئەوەی کە ئێمە بەیەکەوە ئەم مبارزاتە بەری نەپێشەوە. هەرچەند ئەرکی زیاتر دەکەوێتە سەرشانی ئەوان لە شرایەتێکدا کە ئەوانی تێدا هەن هەم ئەو شرایەتە ئەو وشیاریە لەوان داوا دەکات کە هەم بۆ ئاگا لێبوون لە خۆیان و هەم تەبلیغاتێک کە ئەوان لەوێ دەیکەن زۆر مؤثرتر دەبێت. بۆیە من پێم وایە ئێمە هەموومان دەبێت دەست لە ناودەستی یەکدا هەم ئەو بەیانیە تەبلیغ بکەین هەم بتوانین زۆر کاری باشتر و سازماندە دراوتر بکەین کە بتوانین پاشەکشێ بەم سەنەدانە و بەم قانونانە بکەین و سەرکەوتووتر هەموو ئەو جنبشانەی کە هەیە ببینە پێشەوە. زۆر سپاس هەورە گەوهەر، زۆر سپاس بۆ بەشداریتان.
زور سپاس لو دەرفەتەی کە بۆ منتان ڕەخساند زۆر ممنون دەستان خۆش بێت زۆر سپاس بینەرانی عزیز بۆ ئێوەش تا ئێستا لەگەڵمان بوون و تاوەکو بەرگەشتنەوەیەکی دیکە هەر شاد و سەرکەوتوو بن